ژنەکە ئەسپێ تێی یاوی. پیاوەکە، گیان تۆ دایمەن ئاوا خەریکی منی و ئەونە منت خۆشە مە چ دڵسۆزێک بوو منی بۆ تۆ دۆزیەوە. کورە سەرتم کرد بە قوڕە. باشە خۆ نازانی چەند دوژمنم زۆرە. ئەیەڕۆ تۆ چۆن ئەتوانی وا بە من بڵێی؟ من چەند ساڵە باوکت بەخێوەکەم بە پێنج مناڵەوە، ئەوە هەموو وەفاکەتە؟ ئێ ئێستا ئەڵێی چی؟ ئەبێ یان من هەڵبژێری یان باوکت. چۆن شتی وا ئەبێ؟ بەڵێ ئەبێ. ئێ باوکی گیان چیت لێ هاتووە؟ ئەڵێ پلاکە تا بوارە ئاوا ئەکەیت. باشە من ئەمە چی دەڵێم بە خاتری خوا چۆن دەست بەرداری ژنێک و پێنج مناڵ ببم لەبەر خاتری باوکم ئا ئێستا خۆم ئەزانم چۆن عیلاج دەکەم. شاڵا کوڕم. بەڵێ مامە. وەرە. بەڵێ مامە گیان. دایکی چ پێ وتی؟ پێی وتم بەڵێ حازرم. یا با بڕۆین عیلاجی کەین. بیبەی فڕێیت؟ با بیبەین. هەسە با بینە گیان هەسە. ڕۆڵە بۆ کوێ مەبەن ڕۆڵە. هەست هەست تۆ هەست. بۆ کوێ مەبەن. ئەبەین بۆ شوێنێکی خۆش هەستە. ئاخر بۆ کوێ مەبەن. ئەبەین بۆ شوێنێکی خۆش هەستە. بۆ کوێ مەبەن ڕۆڵە. با بینە گیان وەرە. بڕۆ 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 بڕۆ. ئالا گیان ئەو عەرەبانەیە گر عەرەبانەکە. بابا با تێکی بابا. وەرە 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 پێش وەرە پێش وەرە پێش وەرە پێش وەرە. یاڵڵا. لێخوڕ. بۆ سەباوە با عەینەک و جامانەی لێکەم و بایی 10,000ە. پەلە مەکە. بەرە ژوورەوە ساغ. یاڵڵا. لێخوڕ. لێخوڕ. یاڵڵا. لێخوڕ لێخوڕ. باشە بۆ. با پیرەی زەبەلاح با فڕێو بەی. بۆ بەفرەمەیان چی بچێنن ئەوە ئەدرونەوە تاکسیە. چونکە وا دێ وەک منی بۆ کردوون لەبەر خاتری ژنێکی ڕەق و تەق ئەڵێ وەدەرە ئەسقانەکان من فڕێوێی. ژنی ڕەق و تەقی چی بەخاتری خوا من هەموو شەوێک لیترێ ئاوی تێیەکەم. بۆ موبەریدە. فڕێ بیکە بەخاتری خوا کوڕم با بڕۆین یەکێ نەمان بینێت. با بڕۆین باوە گیان. بەس باوکە بۆ سەبا عەرەبانەکە بێنمەوە. عەرەبانە بۆ چیە لای بە فڕێی بە. نا ئەم عەرەبانەیەمە لە ماڵەوە دایانم باوە گیان چوار ڕۆژی تر کە منیش زەواجم کرد ژنەکەم پێی وتم ئەم باوکە پیرەو چیە تۆ چۆن باپیرەی زەبەلاحی فڕێیە منیش ئاوا تۆ فڕێم بەم عەرەبانەیەوە با بزانی. ئەی ڕەحمە لە دایک و باوکە کوڕم مادەم ئەمنە ئاقڵ و تێگەشتویت بەس تۆ گەوادێ نیە پشتێ بگرێ. قوربانت بم باوە گیان. کوڕم بەڵێ باوە. مادەم وایە من گوی وا ناخۆم هەڵسە باپیرتان هەڵگرن و بیبەینەوە ماڵەوە. با بیبەینە ماڵەوە. چۆن بە گوێی ژنەکەم. باپیرەی مەزن. باپیرە باوە دەست.